دیرۆک. دیرۆکە کوردستانی دیرۆکەکە زۆر درێژە. نژادپەرستی. نژادپەرستی هەمبەری ڕەشکن ئەمریکیە زیدە بووە. نەیار. نەیارن مانی کارم سەرین ما بدن تەواندن. چافکانی. چافکانیا وەی نوچەیە چییە؟ نوچە. مەرۆڤ دەکارب ئێواران لەبەر تەلەڤیزیۆنێ لە نوچەیان تەماشە بکە. ئێندام. ئێندامن وێر و پەلەی پڕژێ هاتینە. مافن مرۆڤان. جەنگ مافن مرۆڤان بن پە دەکە. نەتەوەیەن یەکبووی. نەتەوەیەن یەکبووی دە ساڵە 1945 هاتە دامەزراندن. رەخنە. رەخنە ئاڤاکەر باشترش ئاخافتنە بێرامان. رەخنە. رەخنەیە بێ بنگە نیشانە ئەجباندنێ یە. ئازادی. ئازادیش ئازادرە. بەلا. ئەف چ بەلا بوو هات سەری من؟ رامیار. سیاسەتڤان. سیاسەتڤان دە ئاخافتنێ دە ژێ هاتینە. پشتگر. تو پشتگرێ ڕێخست نەکەی؟ پشتگر. تو پشتگرێ ڕێخست نەکەی؟ بویەر. کیژەن بویەر بە کیژەن پێخەمبەرتیێ ڤە گرێداییە.